دیارە ئەمڕۆ ئێمە لێرە کۆبووینەتەوە بە مەبەستی هێنانی 124 هەزار پەنجە ماسی لەلایەن هاوڵاتیەکی خۆبەخشی شارەکەمان کە جەنابی کاک سوارەی مام نوریە کە لێرەیە لە ڕابردوودا سەردانی دیوانی قایمقامیەتی قەزای دەربەندیخانی کرد ئێمە بیرۆکەی ئەوەی هەبوو کە حەزی کرد پرۆژەیەکی خزمەتگوزاری بە شارەکەی خۆی بکات دیارە بە هەردوو لامان و لامان گەڵاڵە بوو کە ئەم پرۆژەیە هێنانی پەنجە ماسی بۆ بەنداوی دەربەندیخان کە ئەمساڵ سەرڕێژی کردبوو و ئەمساڵیش دەست بە گلدانەوەی ئاوەکەی کرابوو کە لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی بەنداوەکانی با بڵێین وەزارەتی کشتوکاڵەوە بڕیاری لەسەر درا کە گلدانەوەی ئاوەکە بکرێت و ئێمەش نووسراومان ئاراستەی بەڕێوەبەرایەتی کشتوکاڵی دەربەندیخان کردو و ئەوانیش لە ڕێگەی بەڕێوەبەرایەتی کشتوکاڵی سلێمانی سامانی ماسیەوە لە شێوەیەکی زانستی و تەندروست ڕەزامەندیان دا. خۆشبەختانە ئیمڕۆ بە سوپاسەوە بەڕێزیان توانی ئەو 124 هەزار پەنجە ماسییە بە ئامادەبوونی بەڕێوەبەری بەنداوی دەربەندیخان و بەڕێوەبەری کشتوکاڵی دەربەندیخان و و دەزگا ئەمنییەکان و نوێنەری پۆلیسی دارستانی دەربەندیخان و لەگەڵ نوێنەری ڤێتەرنەری دەربەندیخانە هەموومان پێکەوە بەشدار بووین لە ئەو پەنجە ماسیەی کە بەناو دەریاچەی دێوانە لە دەربەندیخان. ئێمە بڕیارمان دا ئەم پەنجە ماسیە بخەینە ناو بەنداوەکەوە، چونکە بەنداوەکە تازەیە، ماسییەکی کەمی لێیە و خەڵکی شارەکەش هەندێکی بژێوی لەسەر ژیانی ماسییە، ماسییەکی کەمش ئێستا ماوە لە بەحرا، زیاتر پشت بە ماسییەکانی جنوب ئەبەسترێت، حەزم کرد منیشم کارە خێرخوازی بکەم بۆ خەڵکی شارەکە و خەڵکی شارەکەش ئیسفادەی لێ بکەن.